دوای 27 ساڵ لە حوکمڕانی پارتی و یەکێتی لە هەرێمی کوردستان، بەهۆی گەندەڵی و خراپی دارەدانی هەرێم، ئێستا هاوڵاتیان لە خزمەتگوزاری سەرەتایی بێبەشن. هاوڵاتیانی سۆران ئێستا بە دەرفەت دەزانن تۆڵەی خۆیان لە دەستەڵات بکەنەوە. ئێمە وەک هاوڵاتیانی دەڤەری سۆران و قەزا و ناحیەکانی دەوروبەری دەنگ بە لیستی 194 کۆمەڵی ئیسلامی کوردستان و و کاندیدە دەنگ بەرز و زوڵاڵەکانی دەدەین. ئێمە هەر بۆیە دەنگ بەو لیستە ئەدەین چونکە ئەبینین کە لە 27 ساڵی حوکمڕانی کوردی ڕابردوو ئەو دوو حیزبە دەستەڵاتدار و زلهێزانە نەیانتوانییە خزمەتێکی ئەوتۆ بە چینەکانی خەڵکی کوردستان بکەن. بزانین خزمەتیان بە کامە چینی ئەو کوردستانەی کردیە. هەر چین و توێژێک لێی ئەپرسی گلەیی هەیە، هەر چین و توێژێک لێی ئەپرسی ناڕازییە لەوەی کە خزمەت نەکرایە. دەسەڵاتدارانی ئەم هەرێمە کە پارتی و یەکێتی حوکمی ئەو کوردستانەیان کردووە کە بە 27 ساڵ نەیانتوانیبێ ژیانێکی شایستە و ژیانێکی خۆشگوزەران بۆ هاوڵاتیانی خۆیان دابین بکەن، ئایا تۆ چاوەڕوانی چی ئەکەی لەم دەسەڵاتە؟ تاکەی دەتەوێت بیکەی بە 40 ساڵ؟ بە 40 ساڵ دەتوانن کە بە 27 ساڵ نەیانتوانی چۆن بە 40 ساڵ دەیتوانن؟ لە هەرێمی کوردستان دیارە ماوەی 27 ساڵە دوو حزبی دەسەڵاتدار حکومڕانی ئەم وڵاتە دەکەن نەیانتوانیوە هیچ خۆشگوزەرانیەک بۆ خەڵکی کوردستان فەراهەم بکەن هیوادارم لێرەوە داوا لە خەڵکی کوردستان ئەکەم دەنگی خۆیان بدەن بە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان. ئەوڕۆ ڕۆژی ئەوەیە دەنگ بدەین بە کۆمەڵی ئیسلامی بۆ ئەوەی سەرکەوتن بەدەست بینیت و پشتگیری بکەین و پشتگیریش بەوەی ئەکرێ بەڕاستی هەر کەس نەوەک بەس بە قسە دەبی بە حەمەل و بە کردار بیسەلمێنین و کۆمەڵی ئیسلامی کوردستان ئەو هێزە سیاسییە لە هەرێمی کوردستان بەردەوام لە بەرەی گەل بووە و ئێش و ئازاری هاوڵاتیانی بە هی خۆی زانیوە و بەردەوام لە پێناو خۆشگوزەرانی هاوڵاتیان و یاسا سەروەربوون قوربانی بە خۆی داوە و بەردەوام نەخێری بە ڕووی زوڵم و ستەمکاری حوکمڕانی 27 ساڵەی دوو حیزبی بنەماڵەییدا بەرز کردۆتەوە. هەموو ئەو هەڵوێستە جوانانەش وایکردووە هاوڵاتیانی سۆران متمانە و دەنگی خۆیان بە کۆمەڵ بدەن. کۆمەڵی ئیسلامی کوردستان وەکو تاکە حیزبێک لە بەرەی گەلدا لە بەرەی گەلدا ماوەتەوە هەرگیز کۆڵ نەداوە لە بەدەستهێنانی مافە ڕەواکانی گەلی کوردستان بۆیە داوا لە هاوڵاتیانی بەڕێز دەکەین کە دەنگ بدەن بە لیستی 194 کۆمەڵی ئیسلامی کوردستان چونکە تاکە تاکە حیزبە کە بتوانێت لە پەرلەمانی کوردستاندا داوای مافە ڕەواکانتان بکات داکۆکی لە مافەکانتان بکات. بەس لەگە خەڵک پشتگیری کۆمەڵی ئیسلامی بکا بەڕاستی کۆمەڵی ئیسلامیش زیاتر ئەتوانی ئیش بکا لە ئەو خەڵکەی یعنی زیاتر ئەتوانی دەستی ئەو خەڵکەی بگری کە خەڵک بێ ئەمەڵە لە ماریدا ئانی شێرێ وەڵا فەرقی نییە بچینە دەنگدان و نەچینە دەنگدان ئایا کووە چیە کە خەڵک دەنگ بدا و دەنگ نەدا کۆمەڵی ئیسلامی لە ڕابردوو و لە داهاتوش دڵنیام کە شوێن کاری زۆر باشی کردووە کە جێگای بەڵێن جێگای ئەوە بووە کە من بتوانم دەنگی خۆمی پێ بدەم و و دڵنیام کە کۆمەڵی ئیسلامی سەرکەوتووە بێ. بۆ گەرانەوەی حوکمی هاوڵاتی و دەربازبوون لە حوکمی حیزبی و بنەماڵەیی، پێویستە هاوڵاتیانی هەرێمی کوردستان بە گەرموگوڕیەوە ڕۆژی سی نۆ بچنە سەر سندوقەکانی دەنگدان و ئەو حیزبانە سزا بدەن کە بوونەتە هۆی لەدەستدانی نیوەی خاکی هەرێم و کەم کردنەوەی مووچەی هاوڵاتیان. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.